فرمانده سربازیکانی هزی پیشمرگی کردستان لبرکانی جنگ ده هاولاتیانی کردستان دلنیا دکن وکالو پر ری آماده باشید دان بو برگری کردن لخاک و خلچی کردستان هر وقت ایشی رولی هزکانی برگری و خو بخشانیش دکن که دل سوزانه لگل پیشمرگ ده برپرچی تروریستانیان داوتا و پرزگاری لخاکی کردستان دکن فرمانده سربازەکانی هێزەکانی پێشمەرگە لە سنووری ناحیەی سلێمانبەگ و قەزای خورمات و سەرباری ئەوەی دووپاتی دەکەنەوە ئامادەن خۆیان گیانفیدا بکەن بۆ خاکی کوردستان دڵنیایی دەدەنە هاوڵاتیانی کوردستانیش کە تەواوی هێزەکانیان لەوپەڕی وەرەبەرزیدان و ستایشی سەرجەم ئەو گەنجولاوە خۆبەخشە گەرمیانیانە دەکەن کە هاوشانی ئەوان لە هەموو کات و ساتەکاندا لە ئامادەباشیدان لە سەنگەرەکاندا بۆ پارێزگاریکردن لە خاکی پیرۆزی کوردستان کەسوکاری شهیدی سەربازەکان و دوز و سلێمان بەگۆوە تاکو دەسە لاش ئامادانێ مەحاڵە ئێمە سەنگەرەکانی خۆمان بەزێبێرینەوە ئامادەشین لە حاڵەتی ئامادە باشیش داینە کیلۆمەترێکیش نابی ئێمە لە دەحاشەکان کە لێک نێزیک ئۆینە دەحاش کاتێکی ماوە نەخاکی هەیە هاتی خاکەی ئێمەی داگیر کردووە بەڵێنیش بە هەموو هێزی پێشمەرگە و سەری خۆشمان ئەدەینەوە بە هیچ جێگە قبولکردنیە دەحاش بێتە سەنگەرەکانی ئێمە و ئەو دەروبەری بکرێتەوە لە حاڵاتی ئامادە باشیش داینا چاوەڕوانی فەرمانەکانی سەری خۆشمان ئەکەین و پشت بەخوا ئەبەستین پشت بەو پێشمەرگە قارەوانە ئەبەستین کە هەموو کاتێکەوە کودەسەنگەردایە دڵنیاش بابێتەوە کەرکووک و دەوروبەری و دوز و سلێمان بەگووە ئێمە لەسەردەمی شاخیشەوە وتەکانی هەڤاڵ مامزەلال یا کەرکووک و خانەقین هەتا ماوین ئەزەنجین ئێمە لە قەندیلەوەڕا ئەو وتەمان هەبووە ئێستان لێرە دەزەنجین هەتا ئاخی درۆپی خوین بڵێن ئەدەین بە کەسوکاری شهیدی سەربازەکان و ناوچەکەی دوز خورمات و خەڵکی خۆبەخش و بەڕاستی خەڵکی کوردەواری خۆمانە لێ خەڵکی مەردی لێ هەموو خەڵکی مرد و شەڕکەر و لە ئێمە بەورەترن و ئێمەش دڵنیا نەکەینەوە تاکو دوا هەناسەمان دوا دڵۆپی خوێن دیفاع لەو خاکی کوردستان نەکەین و بەتاویبەتی ئەو سنوورەی کە لە سەروی خۆمان پێمانە سپێردرێ و دڵنیاشان نەکەین و قەت واناکەن بستێکە و دەحشە وەحشانە بستێک بێنە خاکی کوردستان داگیرکە کانی پشتیوانی دووهەم وەکو بەرگری فریاکەوتین کە بەیەکەوەی لەم سنوورە ئەم سنوورە ئێمە بەرامبەردا عەژوەستاوین هەمیشە لێمانەوە زۆر نزیکن زۆر زۆر سوپاسی خەڵکی دووسخوماتوو دەکەین گەنج و لاوەکانیان دەکەین بەڕاستی زۆر هاوکارمان بوون زۆر دەستخۆشان لی ئەکەین هیوادارین دڵنیاش بن لە ئەوەی تاکو ئێمە پێشمەرگە لێرە بمێنێتەوە دوژمن ناتوانێت بە هیچ شێوەیەک ئەم ناوچانە داگیر بکات ئەو فەرماندە سەربازیانە ڕاشی دەگێنن پیرۆزی خاکی کوردستان و بە ئەمەکی و دڵسۆزی تەواوی گەرمیانی خۆبەخشەکان پاڵپشتییەکی پۆڵایی نەبوو ئەوان هەر بۆیە بە هەموو لایەکیانەوە دووپاتی دەکەنەوە بە هیچ شێوەیەک درێخی نەکەن تا ڕزگارکردن و پاکردنەوەی دوابست و سنووری خاکی پیرۆزی کوردستان لە سنووری ناحیەی سلێمانبەگەوە دڵنیا مەحموود کەناڵی ئاسمانی کەرکووک